لە دولبەر گفتوگۆیەکم نەبیست ئەی سینە ئەفغانێ. لە لێوی پێکەنینێکم نەدی ئەی دیدە گریانێ. دەسم ناگاتە شووشەی گەردنی مینایی ئەی ساقی. دەمم ناگاتە چاوی ئەی عەرەق خۆرینە فنجانێ. پەرێشانم لە ڕووی ئەو شۆخە لاچۆ ساتێ ئەی پەرچەم. دڵم بەینێکە زۆر تاریکە ئەی شەو ماهی تابانێ. گەهێ زامداری تیغی ناز و غەمزەم چارێ ئەی جەڕاح. گەهێ بیماری چاوم ئەی ڕەئیسی سیحە دەرمانێ. بە شەو شێواوی زوڵفی عەنبەرم ئیمدادێ ئەی سونبول. بە ڕۆژ چەوتاوی باڵای دولبەرم ئەی سەرو جەولانێ. لە شەوقی ماهی ڕووی ئەو شۆخە تخوا پڕتەوێ ئەی ڕۆژ. بە یادی چاکی سینەی ئەی سەحەر سادەی گریبانێ. بە تاو هات لەشکری غەم سا لە خۆ ڕۆیشتنێ ئەی دڵ مناڵی زۆرە شاری سینە ئەی مەجنوون بیابانێ. زەلیلم بگرە دەستم کەوتووم سا ڕەحمێ ئەی گەردوون فەقیرم نامرادم بێنەوام ئەی مونعیم ئیحسانێ. وەکوو بێخود لەمەولا بگرە بۆ خۆت ڕێگەیە ئەی پێ لەمەولای خۆت بوێ تۆش چەشنی ئەو ئەی دەست دامانێ. بێ قەدی تو بایی تۆ سەروی ڕەوانم بۆ چیە جەننەتی فیردەوس و عومری جاویدانم بۆ چیە تا مژە و ئەبرۆی جەوهەرداری تۆ بێ ئەسڵەحەم خەنجەری قەزبین و شمشێری دەبانم بۆ چیە ڕۆژی وەسڵت هەر سبەینێیە کەوا پڕ تەونەدا من لە تاریکی شەوی هیجرا ژیانم بۆ چییە؟ سەیری تۆی گەر پێ نەکەم کوێر بم ئەگەر چاوم بوێ وەسفی تۆی گەر پێ نەکەم لاڵ بم زمانم بۆ چییە؟ تا بەهاری ڕووی گوڵڕەنگ بڕێژێ ڕەنگی حوسن، بولبول و نەسرین و لالە و ئەرخەوانم بۆ چییە؟ بۆ قەدی هەر وەک عەسایە غەیری قومری مەشرەبان، هیچ کەسێ نازانێ ئاهی ناتەوانم بۆ چییە؟ جێگە گازی من هەتا ئەو ڕوومەت و ئەو لێوە بێ، سێوی سەردەشت و هەناری شارەبانم بۆ چییە؟ تۆ کە چاوت پێم بڵێ دەرسی زوبانی ئەجنەبی، وەک موفەتیش بەگ ئیتر من تەرجومانم بۆ چییە؟ یار کە فەرمووی بێرە باغی ڕوومەوە بۆ گوڵچنین، بێ خود ئیتر ئیزن و پرسی باغەوانم بۆ چییە؟ دیدەکەم لەو ڕۆژەوە من ئاشناتم ڕۆحەکەم ئاشنایەکی بە گیان و دڵ فیداتم ڕۆحەکەم. پڕتەوی ڕووی تۆم کە دی لەوساوە وەک ڕوح البیان هەر خەریکی سەیری سوورەی والضحاتم ڕۆحەکەم. تا لە چاوی مورشیدی تۆ بەیعەتم وەرگرتووە ڕۆژە شەو مەجزووبی حەوشی خانەقاتم ڕۆحەکەم. دڵ ئەگەر مەفتوونی دانەی خاڵەکەی سەر گۆنەتە خۆم ئەسیری پەرچەمی داوی بەڵاتم ڕۆحەکەم. تۆ کە لۆرتی حوسنی ئەمڕۆ فەرزە من بێ بەش نەکەی. موستەحەقی ڕووت و موحتاجی زەکاتم ڕۆحەکەم. من بە قووتی وەسڵی ئێوارە و سبەینێی تۆ ژیم، تو خودا تۆش نەیبڕی مووچە و بەراتم ڕۆحەکەم. شەو ئەزانی بۆچی هەر دەور و خولی ڕووی تۆ ئەدەم؟ تا بزانی من کە پەروانەی چراتم ڕۆحەکەم. بژمرم خاکم لە پاش سەد ساڵ ئەڵێ وەک سامی نوح ئەی مەسیحا چاوەڕێی یەک مەرحەباتم ڕۆحەکەم. تووشی تیغی نازی تۆ بووم تازە تخوا لێم گەڕێ با شەهادەت بێ بە ئەسبابی نەجاتم ڕۆحەکەم. جائیزەی ئەم شیعرە نازدارانە بێ خود عەرزەکە کافیە بەم نەوعە لوتفت بۆ خەڵاتم ڕۆحەکەم. لەو ڕۆژەوە ڕۆیشتووە تۆراوە دڵی من هەرچەند دەگەڕێم بێ سەروشوێن ماوە دڵی من. ئاخۆ بە چ شاخێکەوە گیرساوە دڵی من یاخۆ بە چ داخێکەوە سووتاوە دڵی من؟ ئەو هەمدەمی غەمخوار و نەدیمی منە یا ڕەب ئەو مەحرەمی ئەسرار و قەدیمی منە یا ڕەب ئەو گەوهەری شەهوار و یەتیمی منە یا ڕەب کەوتۆتە چ بەحرێکەوە خنکاوە دڵی من؟ مەجنوونی دووگێسووی چ لەیلایەکە ئاخۆ یا وامیقی جادووی چ عەزرایەکە ئاخۆ دێوانەی ئاهووی چ سەحرایەکە ئاخۆ کام چیهرە پەری دیوە کە ترساوە دڵی من. ئەتلێتەوە گاهێ بە خەیاڵی خەت و خاڵی، ئەخولێتەوە گاهێ بە چرای شەوقی جەماڵی. نازانی ئەگەر چۆنە بە دەست دەردەوە حاڵی، وەک پووش و پەڵاشێکە بە دەم باوە دڵی من. لەو چۆڵ و بیابانە ئەبێ یاوەری کێ بێ؟ یا بەو کەژ و کێوانەوە سەودا سەری کێ بێ؟ یا لەت لەت و ئەفگاری مژەی خەنجەری کێ بێ؟ چۆن ماوە لە سەد لاوە کە کوژراوە دڵی من؟ بۆچی نەڕژێ سەیلی سروشکم وەکو باران؟ بۆچی وەکو یەعقوب نەبمە شوهرەی شاران؟ لەو یوسفە پرسیومە لە بێگانە و یاران، هەرگیز نییە سۆراغی لە هیچ لاوە دڵی من. بۆ خۆی بگریم یا نەفەسی پەردەدڕاوی؟ یا بۆ جگەری کون کون و سەد پارە کراوی چی کردوە یا ڕەب کە خەو و خواردن و ئاوی دایم غەم و بێداری و خوێناوە دڵی من. چ بکەم چ بڵێم بۆ دڵەکەم کاریە دەردم شاهێدی منن مووی سپی و چیهرەی زەردم خۆڕایی نییە ناڵەی گەرم و دەمی سەردم هەڵبەت بە بەڵایەکەوە ئاڵاوە دڵی من. ئەو سینە لە غەش خاڵیە ئەو بێ ڕق و کینە ئەو خادمی شەرعی نەبەوی و میللەت و دینە مەعلووم چووە بۆ خزمەتی سالاری مەدینە وامزانی کە فەوتاوە نەفەوتاوە دڵی من. قوربانی کەسێ بم کە بە قوربانی نەبی بێ وەک بەندە سەگی دەرگەهی شاهی عەرەبی بێ شاهی عەرەبی یەعنی قوڕەیشی نەسەبی بێ جەرگی بە دوو ئەبرۆی ئەوە جنراوە دڵی من. زاتێکی وەهای گرتووە ڕۆحم بە فیدای ئەو، شاهان شەو و ڕۆژ دێنە قەدەم بۆ سیگەدای ئەو. بێ خود مەبە ئیتر بە ئومێد و بە تەمای ئەو، نایەتەوە لات گەر سەری داناوە دڵی من. هاتە بەزمی ئێمە دوێنێ شەو برۆ داسێ بەدەو هەر بە ناکامی پەڵەی سەبری دڵی کردم درەو. هات ئەمما چی هات وەکو گوڵ دەم لەبا لەب پێکەنین چوو ئەما چی چوو وەکو نێرگز دووچاوی پڕ لە خەو. خوسرەوێکی وا بە ناز و عیشوە هێند شەکری شکاند بووم بە فەرهاد ئاخری بۆ گفتوگۆی شیرینی ئەو. هەر کە چاوی کەوت بە ئەبرۆی، دەست بە جێی قازی وتی، لێ بدەن مەیتەر کە ئیمشەو جەژنە دیمان ماهینە و. گەر بە زەڕ بۆی دەست بدایێ شێخ تەماشا کردنی، زوو جل و خەرقەی ئەنایە ڕەهن و پێناوی گرەو. چینی کاکۆڵی کە پەخشان بوو بە لای ملیا، وتم، سەر بیلادی شەرق ئەچێ، وا دیارە هۆردووی غەربیشە و. دڵ کە کون کون بوو، ئەبێ جارجارە ڕازی دەرکەوێ، دەنکە دەنکە، نیسک و نۆک، هەر دائەکەن بێژنگ و کەو. وه چ خۆشە تا سبەینێ دەم لە سەر غونچەی دەمی، من وەکوو بولبول بناڵم، ئەو بخوێنێ چەشنی کەو. قەت بە گۆشتەوزوون نەزانی قەرتماغەی زامی دڵ، پێستەکەی لێ لادە بێخود تێئەگەی کردوویە هەو. ئەی دڵ لە داخی ئەو مەهە بتڵێ بە دەردەوە بڕژێنە ئەشکی گەرم بە دەم ماهی سەردەوە. دەرچوو بە داخی عەشقەوە ڕۆحی ڕەوانیان فەرهاد بە بێستوونەوە مەجنوون بە هەردەوە. ئەگەر وەسفی گەنجی ڕووی ببیێ جارێ باخەوان وێرانەکا چەمەن بە هەموو دار و بەردەوە. شۆڕێ بەیادی لێوی بڵێ ئەی حەمەی عەلۆ ئەمما بە شیعری مونتەخەب و بەیتی فەردەوە. بێ خود لە باتی سورمە لە سەر چاوی دانێ ناڵی وڵاخی ئەو بە هەموو تۆز و گەردەوە. دڵم بۆ زوڵف ڕووی جانانە ئەگری مناڵە و بۆ گوڵ و ڕەیحانە ئەگری چرایم شەوکەوا فرمێسکە ڕێژێ ئەڵێی هەر بۆ منی پەروانە ئەگری. ئەکا شاباشی کێ دەریایی دیدەم کە چەشنی گەوهەری یەک دانە ئەگری. چیە پیری دڵ ئیمشەو وەک عەرەق خۆر لە کونجی تەکیە بۆ مەیخانە ئەگری. شەوێ بێ زوڵفیەو مەهپارە تا ڕۆژ دڵم بۆ سینە چاکی شانە ئەگری. غەزاڵی من ئەگەر ساتێ نەبینێ بیابان قوڕە پێوێ لانە ئەگری. کەوانە برۆ بە تیغی غەمزە تا کەی لە جەرگم بێ گونە نیشانە ئەگری. لە بەزمێکا کە ساقی چاوی تۆ بێ مەی ڕژێ دڵ ئەچێ پەیمانە ئەگری. بەیادی نەوبەهاری ڕووی تۆیە کە چاوم هەوری زستانانە ئەگری. برا. تا نەبیە تۆز و گەردی بەر پێ، بە زەحمەت چاکی ئەو دامانە ئەگری. لە دڵتا گەنج یادی کێ بێ خود کە ئیمشەو نۆبەتی وێرانە ئەگری. بە خەندەی زۆری من دێوانە ئەگری، بە گریانی کەمم فەرزانە ئەگری. بە تاریکی دەروونم گەر بزانی، هەتا ڕۆژ وەک چرا پەروانە ئەگری. لە بێ شیری ویساڵی یارە شەو دڵ لە بێشکەی سینەدا تیفلان ئەگری. دوو دیدەی نێرگسینی پڕ لە لالەم لە دەوری لێوی ئەو چاو جوانە ئەگری. لە نەشئەی پێکەنینی ساقیم شەو لە بەزما پیری من مەستانە ئەگری. شتێکت دیوە ئەی دڵ هەر لە مەجنوون کە ڕێی ئەو بێ سەر و سامانە ئەگری؟ وەسیلەی گەینە شارت کێیە بێ خود کە چەشنی حەڵقە بەر دەرگانە ئەگری؟